یاخوا بەخێر بێی. دوو منداڵی هەڵەبجەن و دەخیلەکانی خۆیان هێناوە بۆ کەمپینی کۆکردنەوەی هاوکاری بۆ زیانلێکەوتووانی بوومەلەرزەکانی سووریا و تورکیا تا لەو ڕێگەوە بتوانن هاوکاری ئەو منداڵانە بکەن کە زیانیان پێگەشتووە. وەڵا ئەم دەخیلانە بە مودەتێکی زۆر کەم دانراوە هی ئەم دوو مناڵە وتم نیەتمان هەبێ ئیشاڵا لە هاوین و ئەوانە بتوانین سەفەرێکی تورکیا هەر شوێنێ بکەین وتم با پارەی خۆتان پێ بێ فێر بن یەعنی پاشەکەوتێکیان هەبێ ئیتر وەڵا کە ئەم حاڵەتە ڕوویا و ئەم مناڵانەمانە بینی لە ژێر سەقفایانە دەرۆ و ئەو دوو وڵاتە خۆشە بە تایبەتی تر تورکیا کە بۆ مەنتیقەی کوردستان شوێنێکی سیاحی نزیکە ئیتر دوێنێ وتیان دایکە ئێمەش پارە بەخشین. هەرسێ ڕێکخراوی ڕابیتە و هانا و بەختەوەری لە ڕێگەی کەمپینێکەوە کە چوار ڕۆژ دەخایەنێت، بەردەوامن لە کۆکردنەوەی هاوکارییەکانی هاوڵاتیانی هەڵەبجە بۆ قوربانییەکان. ئێمە هەرچی ئەو دیمەنانە ئەبینین ئاوارەیی و دەربەدەری و ماڵوێرانی خۆمانمان بیرەکەوێتەوە، بۆیە هەوڵماندا کەمپینێک دروست کەین بۆ ئەوەی هەرچەندێک لە تواناماندا هەیە بتوانین بەدەم هەمزمان و کەسەکانی خۆمانەوە بین لە خۆرئاوا و باکووری کوردستان. ڕێکخراوەکان بە جیاجیاش هەوڵەکانیان چڕ کردووەتەوە، هانایان بۆ کۆمپانیاکان بردووە تاوەکو بتوانن زۆرترین هاوکاری بۆ زیانلێکەوتووەکان کۆبکەنەوە. وەکو ڕێکخراوی سەروەری هەڵەبجە لە ئێستایا نزیکی 2000 بەتانی لۆکمان حازرە و لەگەڵ کۆمپانیاکان و خواپێداوانیشا قسەمان کردووە، لە ئایندەیەکی نزیکا ئیشاڵا هەمووی کۆدەکەینەوە لەگەڵ فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان و لایەنی بەرپرسەکان تەنسیقێکی باش ئەکەین ئەگەینە شوێنی مەبەست. لەگەڵ ئەوەی کە شەپۆلێکی بەفر و باران هەڵەبجەی گرتووەتەوە، بەڵام هاوڵاتیان بەردەوامن لە بەدەمەوەچوونی کەمپینەکان و بردنی کۆمەک و هاوکارییەکانیان بۆ قوربانییەکان. من، جەنابت، کەسێکی تر ئەوەی کە پێویستە بۆ ڕۆژانەی ژیانی بە تایبەتی لە ئێستایەکی سەرما کە ئەو خەڵکە زۆر پێویستیان بە بەتانی هەیە، بە خواردنێکی خێرا هەیە، بەو شتە کتوپڕانەی کە ئێمە بتوانین ئینشەڵا لە زووترین کاتا بگاتە دەستیان چونکە ئێستا زۆر پێویستیان پێیەتی. بەپێی دوایین ئامارەکانی ڕوانگەی مافی مرۆڤ، لە تورکیا 8108 هاوڵاتی گیانیان لەدەستداوە و لە سوریاش زیاتر لە 2750 هاوڵاتی تا ئێستا گیانیان لەدەستداوە، لەسەر ئاستی هەرێمی کوردستان چەندین کەمپین بۆ بەدەمەوەچوونی قوربانییەکان دروستکراوە و بڕیار وایە لە نزیکترین کاتدا کۆمەکەکان بگەیەنرێنە ئەو وڵاتانە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.